سلاو عزیزان، بخیر بینو با ویدیویشی نوه. در ویدیویم رومان دا کمالک پرسیاری گرینگ لزور برس ماموسا دارا احمد دکن که ماموسا انگلیزیه لأماده هلکود و هروها پیمانگای اکسفورد و هروها راهنری گشه پیدانی مرویه و دست ببکن. گر خونکارک اصلی زمان انگلیزی لاواز بد، آیا اما کاریگری لکات لسر نمره انگلیزی کی لپولی دوانزه دا؟ طبعا بابتی زمان بابتی که زهنستیه لگل بابتی پولی دوانزه وکو انگلیزی سان رایز تا رادیک جاوازیان هی اما امرو تاقی کرنوی طلبه بداخوا بو با تاقی کرنوی فرخواز لکتبه که لما نجا که داری کراوا تاقی کرنوی ایکیو طلبه که ناکرد زیرکی طلبه که ناکرد اصلا تاقی کرنوی لبرکردنی طلبه که اکرد بو یه زور جار اکری فرخوازی که برایز ده انگلیزی باجنه به همو که قصه کردن همو که نوسین تنانه دو که تیگیشتنیش کچی درجه زور باشه هینه اما با واقعیت واقع لطخ کردن وی بکالوری جخت خلیت وسر او مادهایی که لناو سان رایزی دوان ضایعه ایتی را گرم تلبه لبری کرده بیاند باش تیگش به جوابیت و هند دکتر تیشی نگا بس لبری کرده و بل لبر کردن که کوپی پیز دهند تو لسه تخت کردن کو اشکای اروابوی ایم هند دکتر ما آلین نالین صد لصد وایه بلام زوربی جار معنا کاریگری هی لسر انگلیزی بله تو که تو لغه کی جواز خوانید بلام اگر معناش نزانه اما او ناگینه که فرخواز نتوانه درجه بینه چون که بشکل انگلیزی پیوندی با چی و هی با تکنیکی جوابانه و هی بشکل حسابی و کبیرکاری و صوت و اوانه اوی که امنه تو بابتی لبر کردنکانه که اگر فرخوازی برز لبابتا کتیه بگا لبرشی نکات که تک درکان ابینه تو نتوانه جواب باته و چون که استاد تحقیق نه حل بجارد نه طلبه نسبیالی که زور زوری اول بری که نپیوستی باید گرامری که زور باج دانه تارست کان برای کی بنویسه تو تنها نهسی نویه باید اکری انفر خوازه برای زنی که مستوان لیلیزی شعب باج نیا نمره باج بینن به مرجک لچوار چه وی اوکتی به کپیوتی سان رایزی دوانزا اگه داری بابت کانی بن و اشکری خوی به هز کرد و با کارهنانی خاموز و با کارهنانی او شانی که لپشتی کته با کته لپرکانی سوسیان زبا دواوا که پیوتی رفرنس او رفرنسانه مهمه که آگای لیه بتو خوی به هسکا بلام اما او ناگینه اگر فرخواز یک جاری کتری لیموا اگر این لیزی که باج نبو نتوانه نمره تعاوتی بینه و پیچانو چی با کار بهنم با خوان نیوانه انگلیزی؟ ملزمه یا خو کتب؟ لپولی دوانزا فرخوازی برس کتب با کارهنت باشه بلام هنده بابت کتب بکار بینه تی ناگت بورمون لسان رایزی دوانزا اگر بته تنها لری کتب بکانتا و سان رایز جواب تو کو گرامر نتوانید چون که لناو کتب بکان تنها با دیر رک دو دیر باسی بابتی که گرامر رکا دو دیر یا اوی تری بجه هشتوا بابت هیا ما مصاب رزکان لوانه لملزمکانی خوی انا پینج لاپر و شج لاپر قصیان لسر کلوی رون کرنو انا بفیرخوازی برس مادام ام کتب که هموش تکی تیانیه پیویسته تو چی بکی؟ پیویسته که تو ام بابتانه زیادر شی بکی تو با طلبه که بابت ترک کردن نیه هر ملزمه یک خولی کر کرنوه و کم کرنوه منهجه که بعد ملزمه یکی خرابه ابه ماموستا اگر ملزمش بکار بینه که طلبه بچه لسر ملزم بکارینه ابه سمپلیفای که ابه آسانکاری با طلبه که یعنی همو منهجه که لملزمه که هبه رون کرنوه زیادری باته بوی فرخوازی برز من علیم ابي سان رايزي دوانزا وك اكتيفيتي بوك وك ستودنت بوك اگاي لي بي فروم اي تو زيتي همو يا غاليبه هندي فرخوازي برز يا غالتي تشل بوك كشا لقل اوشا بيويست بنموني زياتر هي يعني مون نمونه اللي بكالوري دي نوهم صارق لنا كتبه كتانيه نموني خارجي دي تو بس هر سر بهمان بابته بس جواز اي طلبني خوينت با اي لي شو دسي كوي لكتبي ما مصا تاينيه لكتبي طلبني اي لي شو هي لما لزمي ما مصا انا هيك دروس هيك بو اي وكو يك يك لسر چا وكان با جوايه بكاري بيني بس نك بچيت 4 5 دانه لخوي كوكاتو لسر یک مصدر که کتابه کانی خویتی لگل کتابی اقتابی پاشان یک دو مصدری هل بجاردن یعن که خوی بدلیتی لسری بروه ولام اعتمادی کلی ابل ناو کتابه به ردن لسر کتابه خوندرد ایپسود لسر کتابه خوندرد بس گرامر نه چون که گرامر رون کرنوی زوری تیانیه و جوابانه پاسج لکتابه که توی عباز نکراوه ای لکیو مطلب است ای جوابانه پاسج که ابید شوینه که به مصدره که به لیب خوینه ای ملای خوبان بحث من کردوه بعد 15 خالباسی تکنیکانی جوابانی پاسج ماکرو تو من امانه خطوط عامن طلبه اگای لی به انگلیزی کشی زور باج نه به اتوانه نزیگی کاته ولا والله می راست بو ی پیوستا اجش بکار بینید خنکاری پولی 12 چون کلشک بو خو دا برجت او به شویک ای باش بکاری بهنه تو سودی لبینید مبستان لکلشا اگر شوازی سعی کردن بیت
ئێمە چەنەها ڕێگای زانستیمان هەیە بۆ سعیکردن نەک لە ئینگلیزی لە هەموو مادەکان بە ئینگلیزی باسکەم. ئەوەی کە زۆر زۆر کاریگەرە لای من بە تایبەت بۆ فێرخوازەکانی خۆمی باسەکەم ڕێگاکانی مایند ماپینە، خەریتەی زهنی، نەخشەڕی هزری، لەگەڵ برینستۆرمین، ئەسپی ذهنی، شلەقانی مێشک بە بیرکردنەوە. کاتێک تۆ باسی بۆ وێنە هێڵکاری یەکەی لەسەر چاپترێکی وەکو ئۆڵسەیلەر، چاپتەر یەک لە ئیپسۆد یەک، باشە؟ ئۆڵسەیلەر کەمست و دادمیرەڵ بین بەو. ئێمە دێن هێڵکاری بۆکەین، ئەڵین کەسەکە ناوی چیە؟ ناوی بیڵە. ئەمە ناوەکانت بیڵە، بیلیە، کاپتنە پایرێزە، ئەچینە سەر وەسفەکانی مەسەن قژی چۆنە بلاکە لۆنگە، ئەچمە سەر دەموچاوی ئەڵم سکێرێک لەسەر یەکێک لە چێکەکان لە کوڵمەکانێتی ها هەڕۆمە خوارەوانێ مەسەن فری تاتۆز ئۆن هز ئارم. ئەم شێوازە تەکنیکە کە پێی ئەوترێت ماین ماپین و لەگەڵ برینستۆرمینە باشترین ڕێگاکانی فێربوونە. بەڵام ئێمە تەکنیکی زۆر باشمان هەیە لەگەڵ ئەمانە تێکەڵیکەین بۆ ناسینی شێوازی خۆمان بۆ زاییکردن. بزانین ئەم کەسە کەسێکی مەسەلەن ڤیژوەڵە، کەسێکی ئۆدیۆڵە، مەسەلەن بەسەڕیە، سەمعیە، مەسەلەن بە ڕەسم کاریگەرە. ئەمانە خولی تایبەتیانە بێ بێن فێرخوازە بەڕێزە بەلایەنی کەمەوە شت لەسەر ئەمە وەرگێبووی نەمەتەکەی خۆی بزانێ بە چ شێوازە کاریگەرە. ئەگەر ڕوونتر و ئاسانتر قسە بکەم، لەوانەیە شێوازی خوێندنی تۆ بەنووسینەوە باش بێ، بە زمەرجنی هەموو کەسێک بەنووسین باش بێت. لەوانەیە شێوازی لەبەرکردنی تۆ و خوێندنی تۆ، باش خوێندنی تۆ بەوە بێ کە کەسەکە بە چاو سائیکا، بە زەوانە چاو بە هەموو کەسێ باش نەبێ، هەندێک کەس داڵغەی ڕوات. لەوانەیە خەڵکێکە بێ ئەم دوو نەمەتی هیچی پێ باش نەبێ، بە جووڵە و بە ڕۆشتنەوە سائیکا، چونکە ئەزانێ ئەمە باشترینە. لە ڕووی علمیەوە ئەبێ لایەنی کەم سێ ڕێگا تێکەڵکات: بە ڕۆشتنەوە بۆی چالاکتر دەرکەوێت، بۆی خەوی نەیات، نووسین کۆتا قۆناغا کە تۆ برینستۆرمینیت بۆ دروستەکەی، دوای ئەوە بەچاو سەیری کە بۆی وێنەکان لە مێشتا خەزن بێت، بەگوێ بۆ خۆتی بڵێرەوە بۆی لە گوێ تا دیسان خەزن بێت. خلاصە و کورکراوە سەمەرازیشنی بابەتەکەش کورتکەرەوە بین نووسەروانێ، نەک بڕۆی هەموو کتێبەکە و ئیملا بنووسیتەوە، چکە ئەوە ناتوانێت. ئەوە غەڵەتە. ئیشی برینستۆرمین ئەمەیە، ئیشی مایند ماپین ئەمەیە. زۆر سپاس بۆ تەماشاکردنی ئەم ڤیدیۆیە. هیوادارین سوودتان لەبینی بێت و بۆ بینینی بەرهەمی جیاواز و ناوازە لەم شوێنانەی خوارەوە فۆلۆمان بکەن. تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.